بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله واصحابه اجمعین. لە زنجیرە باسی یاددا باسی ئەوەمان کرد مرۆڤ دەکرێت تووشی تاوان ببێت جگە لە گوناه کە هەموومان گوناهباری بەردەمی خوای پەروەردگارین و گوناهمان ئەگەر تەنها ئەوە بێ کە وەکو پێویست نەمانتوانیوە شوکرانەبژێری ئەو هەموو خەڵات و بەخششانەی خوای پەروەردگار بکەین ئەوە بۆ خۆی تاوانە ئەوە بۆ خۆی گوناهێکی گەورەیە و پێویستی بە تەوبە و ئیستیغفار و لێخۆشبوون هەیە وەکو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەیفەرموو ڕۆژی وا هەیە 70 جار لە فەرموودەدا هاتووە ڕۆژی 100 جار دەڵێم استغفر اللە یا ربی ئەی پەروەردگارم خوای خالقم داوای لێخۆشبوونت لێ دەکەم. خۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ چرکەیەک غافڵ نەبووە لە خوای پەروەردگار، هەمیشە پەیوەندی بە زاتی پەروەردگارەوە هەبووە و لە هەموو تەمەنیدا گوناهی سەغیرە و کەبیرەی نەکردووە، تەنانەت لە پێش پێغەمبەرایەتیشدا خوای پەروەردگار حیفزی کردووە و پاراستوویەتی. بەڵام بۆچی ئەو هەموو ئیستیغفارە؟ لەبەر ئەوەی کە ئەو هەموو خەڵات و بەخششەی خوای پەروەردگاری بەسەر خۆیەوە بینیوە کە هیچ مرۆڤێک نیە بتوانێت تەنانەت بیریشیان لێ بکاتەوە. خوای پەروەردگار خەڵاتی وای بە ئێمە بەخشیوە دڵنیابن حەد لە ڕۆژی قیامەتا ئەگەر پێی بزانین. لەم دنیاش دەردەچین نازانین ئەم خەڵاتە گرنگەی خوای گەورە ئەگەر بەس ئەو بچووکەمان لێ بستێنێتەوە کە لە تەواوی تەمەنی من و جەنابتا هەتا دەژمرین هەستمان پێ نەکردووە هەر نازانین هەیە. خەڵاتی وا هەیە تا ئێستا زانستی پزیشکیش لە جەستەی تۆدا نەیدۆزیوەتەوە. بەس ئا ئەو نەبیندراوە، ئەو نەزاندراوە، ئەو نەدۆزراوە خەلەل لە ژیانماندا دروست بێ و نەبێ، دڵنیابن تەواوی سیستەمی ژیانمان پەنا بە خوا تێک دەچێ. هەموو مرۆڤێک دەبینە مرۆڤێک بێزار دەبین لە ژیان. ئەگەر هەموو سەروەت و سامانی دونیا هی تۆ بێ، هەموو پلە و دەسەڵاتی دونیا هی تۆ بێ، هەموو خەڵک دەست لەسەر سنگ و بەڵێ قوربانت بۆ بکەن، بەس تەنها یەک خەڵاتی بچووکی خوای پەروەردگار کە وتم لەوە ئەچێ هێشتا هەر زانست نەیدۆزیبێتەوە. هەر پزیشکێکی باڵا خۆشی نەزانێ لە جەستەی خۆیدا ئەمە هەیە، چونکە ئەم جسمە هێشتا زۆری هەر نەدۆزراوەتەوە. ئەوەی کە هەیە شتە گەورەکانن، کۆئەندامەکانن، ئەندامە ئاشکراکانن. چ جای ئەوەی کە کۆئەندامەکانمان، ئەندامە ئاشکراکانمان خەلەلیان تێبکەوێ، کێشەیان بۆ دروست ببێ، مرۆڤایەتیمان وەکو جەستە لەدەست دەدەین. بیر و هۆشمان مەشغوڵ دەبێ تەنها بە نەخۆشی و چارەسەرەوە. ئەنجا ئەوانەی کە نەزاندراون و خۆمان هەر هەستی پێ ناکەین و هەر بیرمان لێ نەکردۆتەوە، ئایا توانیومانە شوکرانەبژێری ئەو هەموو خەڵاتەی خوای پەروەردگار بکەین؟ بە دڵنیاییەوە نەخێر. بۆیە ئەگەر ئینسان بەس ئەمە گوناهەکەی بێ پێویستە ڕۆژانە 100 جار زیاتر استغفر اللە بکا. بەڵام بێجگە لە گوناه، ئینجا دواتر دەچێتە گوناهە گەورەکان وەکو قەتڵ و سیحر و ئەکلی ڕیبا و خواردنی ڕیبا و خواردنی ماڵی هەتیو و بوختانچیەتی بۆ خەڵک و ئافرەتانی بێ تاوان، بێ گوناه، بێ ئاگا، قسە فڕێدان بە ملاولادا، پشتکردن لە دوژمنانی ئیسلام، ڕووکردنە نەیارانی ئیسلام، دۆستی نەیارانی ئیسلام بی، بەڵام هەمیشە سەنگەرت دژی موسڵمانان بێ کە ئەوە یەکێکە لە گوناهە هەرە گەورەکان. بێجگە لە گوناهەکان ئەمجا تاوانمان هەیە. تاوانەکان کە پەیوەستن بە کۆمەڵگا بەگشتی و تاوانێکمان هەیە، کۆمەڵە تاوانمان هەیە پەیوەستن بە نێوانی مرۆڤەکان لە نێوان خۆیاندا. ئەو تاوانەی کە مرۆڤ زۆر ئاساییە لەوە چێ تووشی ببێ، کەس بە خۆی نەنازێ. هەمیشە دەبێ داوا لە خوا بکەین. بەردەوام بڵێین یا اللە بە گەورەیی خۆت بمپارێزە لەوەی بخلیسکێم لە کتوپڕێکا لە ڕووداوێکی نەخوازراو و چاوەڕوان نەکراودا ببم بە یەکێک لە تاوانکاران و خۆم ببینمەوە لە بەردەمی دادگادا و لەو دیوی زیندان و شیشەکانی زیندانەوە ڕۆژگارێکی ژیان بەسەر بەرم. هەر ئەبێ خوا بمانپارێزێ چونکە ئەم مرۆڤە ان النفس لامارە بالسوء هەیە لە ناو ناخی ئێمەدا لە ناو نەفسی ئێمەدا کیبرێک هەیە خۆ بە زل زانینێک هەیە خۆ بە شت زانینێک هەیە بە بچوک سەیرکردنی خەڵک و خۆ بە گەورە زانینی خۆمان پەنا بەخوا لە ساتە وەختێکی زۆر بچوکدا لە لەحەزاتا ئینسان بە هەڵە دەچێ و ڕووداوی نەخوازراوی لەدەست ڕوودەدا. وە پاشان ئینسان کە شەیتان پەروەردگار دەفەرمێ ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا دوژمنێکی هەرە ئاشکرامان هەیە دوژمنێک بە ئاشکرا و بە نهێنی بە هاندان بە وەسوەسەی ناودڵ بەوەی کە بەردەوام هانت دەدا. لەسەر بچووکترین شت کێچێکت لێ دەکا بە گایەک، مێشێکت لێ دەکا بە گامێشێک، پووشکەیەکت لێ دەکا بە شاخێک، ئەوەندە لەبەر چاوت گەورەی دەکا کە قبووڵی مەکە، هەتا تووشی تاوانت دەکا. ئەوەندە ئارەزووەکانت دەجووڵێنێ، ئەوەندە شتە خراپەکانت لەبەر چاو ڕازاوە دەکا، ئاوی بۆگەناوت لێ دەکاتە ئاوی زوڵاڵ، بۆگەنی ڕیخ و پیساییت لێ دەکا بە بۆنی گوڵاو و عەتر هەتا لووتت هەڵیمژێ. بۆ چەند چرکەیەک بەختەوەری دەیەوێ قیامەتت لەدەست دا. ڕێبازەکانی غەیری ئیسلامت وا لەبەر چاو دەڕازێنێتەوە کە تۆ بەمە نەبێ میللەت و گەل و نەتەوەت بەختەوەر نابێ کە لە کاتێکا ئەوە سەرابە. خەڵک زۆر عەوداڵ بوو بەوێ بەدوویدا. تونێڵێکی تاریکە و ئەو سەری دیار نیە و هیچیان بە هیچ نەکرد. بەڵام شەیتان بە ملیۆنەها خەڵک فریو دەدا. تووشی تاوانی گەورەیان دەکا. وە پاشان هاوڕێی خراپ. ئینسانەکان جاری وا هەیە لە ناو ماڵی دایک و باوکێکی بە دین و بە ئەخلاق و بە ڕەوشت و بە حورمەت و بێوەی ساغ و سەلامەتا لە دایک بوون و ژیاون و پەروەردە بوون بەڵام لە دەرەوەی ماڵ لە ڕێگای جاری وایە هاوڕێکەت بۆتە سۆشیال میدیاکەت بۆتە تۆڕە کۆمەڵایەتیەکان کە بەکاری دێنی کاریگەری زۆریان هەیە ئەڵقە سەدانیەکانی تەلەفیزۆنەکان کە لە دەرەوە هێندراون و ژەهراوی کراون و فڕێدراونە ناو ماڵەکانەوە. ئەم ئافرەتە جاران وانەبوو، دوای بینینی سەد ئەڵقە و 200 ئەڵقە، هەر خۆی لەیاد کردووە کە کێیە، ئەبێتە یەکێک لە کارەکتەرەکانی ناو فلیمەکە، کوڕەکە بە هەمان شێوە، کچەکە بە هەمان شێوە، پیاوەکە بە هەمان شێوە، لە خیانەت و لە بێوەفایی و لە تێکەڵی حەرام و لە کوشتن و لە بڕین و لە دزی وا دەیڕازێنێتەوە و وا لەبەر چاوتا جوانی دەکا کە ئەمانە پاڵەوانی فلیمن. ئەمانە نەک عەیبە نییە، بەڵکو جێی شانازین. میدیاکانی ئەمڕۆ، ڕاگەیاندنەکان، تەلەفیزۆن دەکەیتەوە، جاران بەڕێزان، زۆر جار ئاماژەم بەوە کردووە بۆ جەنابتان ئەهلی ئەم مزگەوتە بچکۆلەی خۆمان لە ڕێی مینبەری مزگەوتەکەمانەوە لە وتارەکانی جومعەوە، ئەگەر کەسێک پارەی خەڵکی بخواردایە شەرمەزار دەبوو. ڕووی نەدەهات. خەڵکی خۆیان لێ بێبەری دەکرد، دەیانگوت خزمم نییە، خۆی خۆی دەشاردەوە، ئەیگوت قەرزاری خەڵکە، دەستی خەڵکی بڕیوە، ماڵی خەڵکی بڕیوە. ئێستا ڕاگەیاندن بە ئاشکرا لە کەناڵی فەزاییەوە بێژەری بە توانا وەکو کۆمیدیا دەیگێڕێتەوە، فڵان کەس ئەوەندە ملیۆن دۆلار، ئەوەندە دەفتەری فڵان کەس و ئەوەندە دەفتەری فڵان کەس و ئەوە تەنانەت جۆی وەرگرتووە و تەنانەت گەرمی وەرگرتووە و قەل و قازی خەڵکی بردووە و ماڵی هەمووی تاڵان کردووە و ئێستا بێ سەر و شوێنە. یان دەڵێ منەتتان نەبێت چم لێ دەکەن؟ خۆ دە بمکوژە، بمخە زیندانەوە. تازە ئەو دەستی ئەو خەڵکەی هەموو بڕیبوو. ئەوەندە بە ڕازاوەی و ترش و خوێوە دەیگێڕێتەوە و پێکەنینی بۆ دەکا و ئیمزاکەی وا دەڵی سەری مراویە. یانی ئەمە خەڵک کە گوێی لێ دەبێ، گەنجێک، کەسێکی تر، ئەڵێ کورە با خۆ هەر عەیب نییە. ئەوە فڵان کەس هەر بوو بە بەناوبانگی ناو سۆشیال میدیا بەم دەست بڕینە. جاران عەیبە بوو، ئێستا تاوان ئاسان دەکرێ، تاوان دەڕازێندرێتەوە، هەر تەنانەت عەیبی شەرمی کۆمەڵایەتیشی نامێنێ. بابەتێکی خەتەرە، بۆیە هیچ کەسێک لە ئێمە لە خۆی ئەمین نەبێ بڵێ تووشی تاوان نابم، بۆیە بەردەوام دەبێت لە خوا بپاڕێینەوە، ئەو خوای گەورە بە گەورەیی خۆی، بە حیفزی خۆی، بەردەوام بڵێین فاللە خیر حافظا وهو ارحم الراحمین. میهرەبانترینی میهرەبانان ارحم الراحمین کە اللە یە یاڕەبی خوایە خۆمان و ماڵ و منداڵ و کەسوکارمان خۆشەویستان و ئازیزانمان ئەهلی مزگەوت و دین و ئیمانمان ئەهلی قیبلەی محمد صلی اللە علیە وسلم خوایە بپارێزی پاشان هەرچەندە پاک بی دەبێ بەس خوا بتپارێزێ ئەینا نەیار و ناحەزەکانت لەوە ئەچێ نزیکترین کەسەکانی دەوروبەرت بن لەوە دەچێ زۆر زۆر لێن نزیک بن قەت تەوەقوعی ئەوەت نەکردبێ لەلایەن ئەوانەوە تاوانت بەرامبەر بکرێ. ئێمە ئەمەمان لە قورئانا هەیە ڕۆژانە لە مانگی پڕ بەرەکەتی ڕەمەزاندا، ئەم مانگە شهر رمضان الذی انزل فیه القرآن کە قورئانی تێدا نازڵ بۆتە خوارەوە، لەم مانگە پڕ بەرەکەت و بەخششەدا کە قورئان دەخوێنینەوە سوڕەتی یوسف دەخوێنینەوە. یوسف کە تەنانەت ئەوەی بە بیریا هاتووە من خاوەنی دە برام، قەت ئەو دە برایە کە بنیامین تەنها لە دایکی خۆمە، ئەوانە پشت و پەنامن، هیچ هێزێک نیە بەرەو ڕوومان بێتەوە، من ئەو برایانە دیفاعم لێ دەکەن. بەڵام هەر ئەو کەسەی کە ئومێدی پێی بوو، هەر ئەو دە برایە خیانەتیان لێ کرد، خستیانە چاڵاوێکی قووڵەوە و هەموو نەهامەتیەکانی ژیانی لە ئەنجامی ئەو خیانەت و خراپەی ئەو برایانەدا، ئەو تاوانە گەورەدا هاتە ڕێگای. کە سەرەنجامیش هەر چونکە خۆی پاک بوو بەخێر گەڕا. بۆیە دەکرێت تۆ چەندە پاک بی یوسف ئاسا، چەندە خۆل لە گوناه لادەی، ئەگەر ڕەحمی خوا نەبێ ئافرەتێکی ئیمراتولعەزیزت بۆ ڕێکەوێ، سەرەڕای ئەوەی خۆی داوای خراپەت لێ بکا، ئەمجا بڵێ. ئەو داوای لێکردووم بوختانت بۆ بکا، مەحکەمەت کا، بتدا بە دادگا، ئابڕوت بەرێ، سجنت کا، ئەمە هەمووی دەکرێ، قورئان ئەمانەی هەموو تێدایە. دەکرێ وەکو موسا علیە السلام خوای گەورە هەموو لایەکمان پارێزێ، موسا چوو بۆی هاوکاری مەزڵومێک بکا، هەر ئاوا زلەیەکی لە کەسێک دا تۆزێ تەمێی کە ئەبە عەیبە ئەم مەزڵومە گوناحە ئیتر لەسەر چی ئاوای لێ دەکەی تۆ تۆزێ پلەداری و ئەمنی وڵاتی و ئاسایشی پاشای ئاسایشی فیرعەونی زلەی لێدا تۆزێ بیخاتە ئەو لاوە کەچی بە زلەکە مرد فقضا علیه پەنا بەخوا کابرا جاری وا هەیە تۆ پاڵێکی پێوە دەنێی خەڵک هەبوو هەر ئاوا پاڵێکی بە کەسێکەوە ناوە سەیرەکە بەدەستیەوە مردووە. هەر مستێکی بە خەڵک کێشاوە، من ئەو ڕووداوانەم بیستووە، مستێکی بە سنگی کەسێک کێشاوە، هەر لە دەمەبۆڵەیەکی ئاساییدا بەبێ ئەوەی پێشتر یەکتر بناسن، یەکسەر دڵی وەستاوە و مردووە و بۆتە قاتڵ و ئێستا وا لە زیندانەکاندایە بە هیچ سوڵحی ناکرێ. ئەها چاو لێوە کە بەسەرهاتی مووسا دەخوێنیەوە دەبینی ئەمەشی تێدایە. تۆ بە حیساب چووی بۆ خێر، چووی بۆ ناوبژی، بۆ دیفاع لە مەزڵوم، کەچی لەو لاوە تووشی دەربەدەری و ئاوارەیەکی دوور و درێژ دەبی لەسەری، وەکو لە قیسەی سەیدنا موسادا عەلەیهی سەلام هاتووە. کەواتە بیخ بچینەوە سەر مەوزوعەکەی خۆمان لە زنجیرە باسی یاددا، ئەوەی کە دەمەوێت بیری خۆم و ئێوەی بخەمەوە، تاوانەکان دوو جۆرن، تاوانێک کە بەرامبەر بە گشتی دەکرێ. ئەم تاوانەیان گەورەترە لەوەی کە تاکێک بەرامبەر بە تاکێک دەیکا. تاوانی گشتی کە بەداخەوە زۆرجار میللەتەکەش تێیدا بەشدارە، واتە هەر کەسە لە ئاستی خۆیدا، کابرایەک ژینگە پیس دەکا، کابرایەک دەسەڵاتی ئەوەی هەیە دەبە ئاوەکەی خواردۆتەوە لەناو سەیارەکەی داینانێ تا دەیباتە سەتڵی خۆڵی ماڵەکەیەوە، دواتر لە شوێنێکە ئەم خۆڵ و خاشاک و ئەم هەموو نایلۆنە زیانبەخشە کۆبکرێتەوە، هەر لە جامی سەیارەکەوە فڕێیەداتە دەرەوە. کەواتە تۆ بە ئەندازەی ئەوەی دەسەڵاتت هەبوو، بەشداریت کرد لە تاوانێکی گشتیدا کە پیسکردنی ژینگەیەکە. دوای ڕەمەزانەکە خوای پەروەردگار بەهارێکی تەڕ و تازە و پاراومان پێ ببەخشێ، گژ و گیا و گوڵ و گوڵزاری کوردستان بگەشێتەوە، خەڵک دەڕوا بۆ سەیران، ئەگەر تووشی ناشەرعی نەبی و خۆ لە تێکەڵاوی حەرام پارێزی مافی خۆتە. بەڵام ستەمکارە، ستەمکارێکە دەستدرێژی کردۆتە سەر تەواوی خاک و نەتەوە و جوگرافیای وڵاتەکەمان کە شوێنی سەیرانەکەی بە پیسی بەجێ دێڵێ. کە هەموو ئەو خاشاکە لەو دەشتە فڕێ دەدا و کۆی ناکاتەوە، ئەو نایلۆنەش چەند دەها شوێن لە ناو دەبا و زەمەنێکی زۆر دوور و درێژ ژینگەکەمان پیس دەکا. ئینجا بگەڕێوە بڕۆ بڕۆ حەتتا دەگاتە سەر لوتکەی دەسەڵاتی وڵات. لێرەدا ئەوانەی کە دەبنە فیرعەون، دەبنە دیکتاتۆرەکان کە دەستدرێژی دەکەنە سەر خاک و نەتەوە، دەستدرێژی دەکەنە سەر تاک بە تاکەکانی میللەت، ئەمانە هەر ڕاستەوخۆ سەرەتا نابنە فیرعەون. لە کۆتاییەکەیدایە کە کاتێک کە خوای پەروەردگار لە سوڕەتی الزخرف ئایەتی 54 دەفەرموێ فاستخف قومه فاطاعوه ئەو فیرعەونە لوتکەی دەسەڵات فیرعەون واتە ڕەمزی دیکتاتۆرەکان هەموو دیکتاتۆرێک فیرعەونە فاستخف قومه گاڵتەی بە عەقڵی میللەتەکەی دەکرد یاری بە هەست و شعور و مەشاعیریان دەکرد گاڵتەی بە عەقڵیان دەکرد کەس هۆشی خۆی نەمابوو یەعنی عەقڵی وا کۆنتڕۆڵ کردبوون یاری بە عەقڵی هەموو ئەو میللەتە دەکرد هەموو گەلەکەی دەکرد کەس بە ئاگا نەبوو هەر دەیانگوت قوربان تەواو ئەوەی جەنابت دەڵێی ڕاستە. جا دکتۆر دکتۆر مشعل عبدالعزیز الفلاحی کتێبێکی هەیە هی هەموو قورئانی تێدا کۆکردوێتەوە علمنی القرآن لە هەر سوڕەتێک لە هەندێک ئایەت هاتووە شتی جوانی هەڵێنجاوە لە لاپەڕەی 363 کتێبی علمنی القرآن دکتۆر مشعل عبدالعزیز الفلاحی دەڵێ فیرعەونەکان یەکەمجار نابنە دیکتاتۆر یەکەمجار فیرعەون و هەموو دیکتاتۆرەکان ئەوە نییە لە یەکەم ڕۆژی دەسەڵاتەوە ببنە دیکتاتۆر، قۆناغ بە قۆناغ دەڕۆن. بابەتەکەیم زۆر پێ جوان بوو. ئەڵێ بە سێ قۆناغ فیرعەون گەیشتە فاستخف قومه فاطاعوه. قۆناغی یەکەم، دیکتاتۆرەکان، پاشا زاڵمەکان، فەرمانڕەوا ستەمکارەکان کە فەرمانیان ڕەوا نییە، بەس سوڵتەیان بەدەستە، بەس هێزیان هەیە، چەکیان هەیە، پارەیان هەیە، جەماوەری ماستاوچی و کۆیلەیان هەیە. ئەمانە یەکەم جار دێنن بازنەیەکی وەهمی، پێ دەوترێ هالە، یەعنی بازنەیەک کە لە دەوری هەموومان هالەیەک هەیە، وزەیەک هەیە، یەعنی بازنەیەک بە چوادەوری منا، جەنابتا کە چاو نایبینێ هەیە، بازنەیەک هەیە لە چواردەورماندا پێی دەوترێ هالە، تیشکەکانی دەوروبەرمان. بازنەیەک بۆ خۆی دەکێشێ ئەم فیرعەونە، ئەم دیکتاتۆرە لە هەر زەمان و زەمینێکا بێ بە درێژایی مێژوو، بازنەیەک بە دەوری خۆیا بازنەیەکی وەهمی دەکێشێ کە کاذبە زائفە، درۆیە، هەمووی درۆیە. زائفە ڕازێندراوەتەوە. ڕووکەش کراوە، ئەم درۆیە ڕووکەش کراوە، دەیخاتە بەر دەستی میللەتەکە. لە ڕێی چییەوە؟ لە ڕێی ئیعلامەوە. ڕاگەیاندن ڕۆژێک، دوو ڕۆژ، دە ڕۆژ، ساڵێک ئەوەندەی بە گوێی خەڵکا دەدا، هەتا خەڵکەکە بڕوا دەکا. بڕوا دەکا فیعلەن ئەم کابرای دیکتاتۆرە، ئەم پاشایە، ئەم دەسەڵاتداری وڵاتە، ئەم حوکمڕانی یەکەمی وڵاتە، ئەم کەسە گەورەیە. هەموو خەڵک قەناعەت دەکا لە مناڵەوە بۆ ژن بۆ پیاو بۆ گەورە بۆ ڕیسپی بۆ مامۆستای زانکۆ بۆ مامۆستای ئاینی بۆ ڕەیس عەشرەت بۆ پیاوی کۆمەڵایەتی هەموو بڕوا دەکەن ئەم پیاوە ڕێک ئەوەیە کە باسی دەکا. با بچینە خزمەت قورئان ئەمەی تێدایە بەڵێ ونادى فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون لە سوڕەتی الزخرف ئایەتی 51 دەفەرمێ فیرعەون بانگەوازی کرد بۆ لای قەوم بۆ ناو قەومەکەی، فی قومه بە لە ناو قەومەکەیدا، فی بۆ زەرفیەتە بەڕێزان سەیری وشە وردەکانی قورئان کەن، لە ناو قەومەکەیدا بانگەوازی کرد، فی قومه لە ناو قەومەکەیدا بانگەوازی کرد، جا ئایا فیرعەون بۆ خۆی چۆتە ناو خەڵکەوە بانگەواز بکا؟ بە دڵنیایەوە نەخێر، ئەو دیکتاتۆرانە خەڵک ناتوانێت لێیان نزیک ببێتەوە، کەسی زۆر دەستڕۆیشتوو و ناسراو نەبێ هەر ناتوانێ مەرحەباییان بکا. ئەی بەڕێزان چۆن فێرعەون فی قومه لە ناو خەڵکەکەدا ئەمەی بڵاو کردەوە؟ لە ڕێی ڕاگەیاندنەکانیەوە. واتە فیرعەون لەو زەمەنەشا شاعیری هەبووە، دەرباری هەبووە، زانای هەبووە، مامۆستای هەبووە، ڕیش سپیان و ڕەیس عەشرەتەکان ئەوانەی دەسەڵاتێکیان هەبوو هەموویان بووبوون بە پیاوی فیرعەون. ئەچوونە ناو خەڵکەوە. ئەمڕۆ ڕاگەیاندن لە شاشەی تیڤیەکانەوە، لە پەیجەکانیەوە، لە سۆشیال میدیاکانیەوە ئەوەندە ئەم کەسەیان گەورە کرد. وتیان فیرعەون دەڵێ أليس لي ملك مصر، ئێوە بیر بکەنەوە خەڵکینە، میسر هەمووی موڵکی من نییە؟ ئەو وڵاتی میسرە یەک پارچە هەمووی موڵکی من نییە؟ وهذه الأنهار تجري من تحتي، ئەو ڕووبار و ئاو و شتانە هەمووی هی من نییە کە بە بەردەمی کۆشکەکەما و بەناو کۆشکەکەی ڕیاسەی جمهوریمدا دەڕوا؟ أفلا تبصرون نابینن؟ بیر ناکەنەوە؟ عەقڵتان نییە؟ ئەمە هی کێیە؟ ئەمە هەمووی من نییە؟ جا دکتۆر مشعل عبدالعزیز الفلاحی تەفسیرێکی قورئانی هەیە، رحلە تدبر فی رحاب القرآن الکریم، لە مجلدی پێنجە لە لاپەڕەی 523 دا لە تەفسیری ئەم ئایەتەدا دێڕێکی زۆر جوانی هێناوە، دەڵێ كل هذه الجماهير لم تطلب منه دليلا واحدا على صدق ما يقول. ئەو هەموو جەماوەرە یەعنی میسری ئەو کاتە تۆ سەیری ئەهرامەکانی ئەو زەمەنەکە ئەبێ میسر چەند ئاوەدان بووبێ میسری ئەو کاتە ئەو هەموو جەماوەرەی تێدا بوو بە هەزاران خەڵکی تێدا بووە لم تطلب منه دليلا واحدا على صدق ما يقول یەک کەس نەبوو کەسانێک نەبوو داوای یەک بەڵگە لە فیرعەون بکەن. بڵێن ئەرێ جەنابی فیرعەون، تۆ کە لە ڕێی ڕاگەیاندن و دام و دەزگا و خۆتەوە هەر بەردەوام ئەمەمان بە گوێدا دەدەی، ئەم میسرە هەمووی موڵک و سامانی منە. کەس ساحەبی بستێ زەوی نییە، کەس ساحەبی خانووی خۆی نییە، موڵکی خۆی نییە، دووکانی خۆی نییە، زەوی کشتوکاڵی خۆی نییە، هەموو میسر هی منە. ئەرێ کاکە تاپۆکەمان نیشان دە، ئەرێ تۆ لە کوێت بوو، بە مووچە و مەعاشەکەت کڕیت، کار و کەسابەتت کردووە. وا گریمان جەنابی فیرعەون تۆ دە پارچە زەویت هەبوو، دە کێڵگەی کشتوکاڵی و باخت هەبوو، دە دوکان و بازاڕت هەبوو، بەڵام تۆ دەڵێی هەموو میسر هی منە. باشە ئەمە لە کوێ بوو؟ بێنە تاپۆکەمان نیشان دە. لە کوێوە بۆت مایەوە؟ یەک کەس نەبوو ئەم پرسیارە بە مێشکیا بێ. ئەوەنەیان ئەم شتە بیستبوو، هەموو لە خەیاڵی خۆیاندا لە واقیعیا ئەم هالە زائفە کاذبەیان بۆ دروست بوو کە فیرعەون واقیعەن وایە، ڕێک ڕێک خاوەنی هەموو میسرە، کەس خاوەنی هیچ نییە. ئاوا چوو بۆ مێشکیانەوە. قورئان وا دەفەرموێ. وایان دەزانی ئەو ئاوە کە دێ هەر ئەو دروستی کردووە بەناو کۆشکەکانیا دەڕوا، دەیگوت ئەوە هەمووی منە، ئەو ئاوی منە. ئەوەی کە مشتێ ئاو بخواتەوە دەبێت زۆر مەمنونی من بێ. ئەوەی کە لەسەر ئەو زەویە نانێک پەیدا دەکا و تەنەکەیە گەنم دەچێنێ ئەبێ بە هی منی بزانێ. أليس لي ملك مصر، میسر هەمووی هی من نییە؟ یەک کەس نەبوو لە هەموو مەملەکەت و وڵاتەکەیدا بڵێ نەوەڵڵاهی تۆ نییە. حەتتا خوای پەروەردگار موسای نارد سەلامی خوای لەسەر بێ. موسا هێنایەوە قاڵبەکەی خۆیەوە وتی نەوەڵڵا پەروەردگاری من و پەروەردگاری تۆ و پەروەردگاری ئەو خەڵکە هەموو یەکێکە کە اللە سبحانە وتعالی تۆش عەبدێکی لە عەبدەکانی خوا. هیچ کەسێک نەبوو کە ئاوا بەرەو ڕووی بێتەوە. تقدیس المفسدین منهج قدیم، بە گەورە زانین و پیرۆز کردنی ئەوانەی کەوا گەندەڵکارن، موفسیدن، تێکدەرن، خۆبەخوازانن، دیکتاتۆرن، منهج قدیم، لەلایەن میللەتەوە کە تەقدیس دەکرێن، کە ئەوەندە گەورە دەکرێن، کە دەپەرسترێن، کە بە پیرۆز دادەندرێن، کە بە هەموو شتێک دادەندرێن، ئەوە بەڕێزان زۆر قەدیمە، ئەوە لە فیرعەون و لە پێش فیرعەونەوە هەبوو هەتا ئێستا و تا قیامەتیش بەردەوامە. کەواتە لە خاڵی یەکەمدا دیکتاتۆر دێ ئاوا شتێک دەخاتە مێشکی خەڵکەوە، من خاوەنی هەموو ئەو وڵاتەم، من خاوەنی هەموو شتێکی ئێوەم، هەر ئەو مووچەی وەری دەگری وابزانە ئەوە ی منە، ئەوە من خێرت پێ دەکەم، ئەوە نەک ڕەنجی شانی تۆ بێ. هەر ئەو بازاڕەی کاسپی تێدا دەکەی دەبێ بە هی منی بزانی، چونکە ئەوە ی منە، هەموو وڵات هی منە. خەڵکەکەش کە کەس نەیگوت بەڵێ قوربان وەڵا وا نییە، وەڵاهی تۆش هەر عەبدێکی لە عەبدەکانی خوا، با مووچەکەی تۆ تۆزێ زیاتر بێ، با موڵک و ماڵوکەی تۆ زیاتر بێ، با کۆشکەکەی تۆ گەورەتر بێ، چەند قاتتر بێ، فراوانتر بێ، ڕازاوەتر بێ، با ئۆتۆمبیلەکانی تۆ زۆرتر بن لە هی خەڵک، بەڵام هەموو وڵات هی تۆ نییە. کەس وای بە فیرعەون نەوت. بۆیە چووە سەر خاڵی دووەم. دەفەرمێت لە خاڵی دووەما دیکتاتۆرەکە ئەمجا دوای ئەوە دێ، یشغلونهم بالفوضی للدرجە التی لا تبصر الجماهیر غیرها، فەوزایەک دەنێتەوە، دەنگوباسێک دروست دەکا، ئەو خەڵکە هەموو فکر و هۆشیان دەچێتە سەر ئەو بابەتە، ئەو هەموو ستەمەی کە لێیان کراوە، ئەو هەموو مافەی کە خوراوە، ئەو دیکتاتۆرە چیان پێ دەکا، هیچی لەدەست نەهێشتوون، ئەمانە ساحەبی هیچ نەماون، بەو مەوزوعەوە مەشغوڵیان دەکا، فەوزایەک دەنێتەوە، بابەتێک دەخاتە بازاڕەوە، هەموو خەڵک پێوەی مەشغوڵ دەبن. دواتر خەڵک بەس بۆ ئەوەی لەوە ڕزگاریان بێ زۆر زۆر مەمنونی پاشان. بەسەراتێک کەیە کە واقیعە و لە کتێبەکاندا زۆری باس کراوە. ئەڵێن پاشایەک هەبوو خاوەنی کارگەی ڕۆنی وڵات بوو. هەموو ڕۆنەکان هی ئەو بوو، کارگەکە هی ئەو بوو. کیلۆی ڕۆن ی ئەو زەمەنە بڵێین بە حەو دینار بوو. با بڵێین بە 7000 ی ئێستا بوو. پاشا تەماحی زۆر بوو، پڕۆژەی زۆر بوو، حەو هەزارەکەش زۆر بوو، قازانجی زۆر بوو، بەڵام تێری نەدەخوارد. وتی وەڵاهی حەز دەکەم بیکەم بە 10,000 بۆ ئەوەی پارەی زۆرترم دەست کەوێ و زۆرتر پڕۆژەکانم بڕۆنە پێشەوە. بە ڕاوێژکارەکان و وەزیرەکانی دەوری وت، کۆبوونەوەی ئەنجوومەنی وەزیران و کۆبوونەوەی ڕاوێژکارانی سەرۆک، وتیان، وەڵاهی قوربان فەوزایەک دروست دەبێ لە شەو و ڕۆژێکا بەیانی کە هەستی کیلۆیەک ڕۆن لە حەو دینارەوە ببێتە دە دینار، لە حەوت هەزارەوە ببێتە 10,000، سێ هەزاری بچێتە سەر، لەوە ئەچێ خەڵک ناڕەزایی دەرببڕێ. ئەو کاتەش کە دەنگەدەنگ لە شەقاما دروست بوو، بەردەوام دەسەڵاتداران لە دەنگی شەقام دەترسن. کە هەر ئەوەتا دەنگی ناڕەزایی جەماوەر لەسەر شەقاما بەرز بۆوە، زوو کپ نەکرێتەوە وەکو بوخار دەتەقێتەوە پێیاندا، دیکتاتۆرەکان ئەوا هەڵدەتەکێن. بۆیە وتیان ئەمە باش نییە، ئەمە نەکەین باشە. یەکێک لە ڕاوێژکارە زۆر زانەکانی وتی جەنابی پاشا، 10,000 دینار کەمە. وتی ئەی چی؟ وتی بیکە بە پانزە دینار. ئەوانی تر دەمیان داچەقاند. بە سەرسوڕمانەوە لێیان پرسی، ئێمە دەڵێین 10,000 ئاژاوە دەخاتە وڵاتەوە، دە دینارەکە لە حەو دینار بۆ دە دینار، لە 7000 بۆ 10,000 قبوڵ نەکراوە، ئێستا تۆ ئەڵێی پانزە؟ وتی قوربان تاقی بکەوە، من بەرپرسیارێتی و مەسئولیەتی هەڵدەگرم. بڕیار درا ڕۆن لە بەیانیەوە هەر کەسێک کە دێ بۆ مەعمەل بۆ ڕۆن کڕین بیبا بۆ دوکان و محەل و مارکێت و شوێنی کەسابەتی یەک کیلۆی بۆتە بۆ نونە 13 هەزار بیدا بە دوکانەکە دەبێ ئەو بە 15 هەزار بیدا بە خەڵک کە بەیانی خەڵک چوون و ڕۆن لە حەو دینارەوە بۆتە پانزە دینار لە 7000 بۆ 15 هەزار هەر خەریک بوو خەڵک شێت ببێ شەقام خرۆشا عالەم هەموو دەنگی ناڕەزایی بەرز بۆوە. پاشا بە وەزیری وت، بە ڕاوێژکاری وت، وتی ئەم پلانە خەریکە وڵاتمان لەناو دەبا. خەریکە کورسییەکەی ژێرم دەردێنن. وتی قوربان، لێگەڕێ، ئەو سەریشم خوێندۆتەوە. ئێستا تۆ ئەم فەوزایەت نایە وانێ؟ وتی بەڵێ. وتی بڕۆ ناو خەڵک، بڕۆ سەر تەلەفیزۆنەکەت، بڕۆ سەر شاشەکەت، بڕۆ سەر ڕاگەیاندن، لە ڕێی کەسەکانتەوە لە ڕێی ئەنجومەنی وەزیرانەوە ڕایبگەیەنە بڵێ بە هیچ شێوەیەک قبوڵ ناکەم میللەتەکەم ستەمی وای لێ بکرێ. ئەی بازرگانانی ڕۆن چۆن شتی وا قبوڵ دەکرێ؟ بۆ خۆشی بازرگانی ڕۆنە هی خۆیەتی. وەڵڵاهی هەر کەسێک داوای پانزە دینار بکا لە زیندانا دەیڕزێنم، دوکانی پێ دادەخەم. هیچ کەسێک مافی ئەوەی نییە لە دە دینار زیاتر ڕۆن بفرۆشێ. دە دینارەکەی کە خۆی پێشتر دەیەویست. خەڵکەکە کە ئەوەیان 20 هەموو ئاهێکیان بە بەرا هاتەوە. دەستیان کرد بە چەپڵە لێدان، ئەی خوا جەنابی پاشامان بۆ بپارێزێ، ئەم دادپەروەرە، ئەم باوکە، ئەو خەمخۆرە، وەڵڵا تۆ نەبوویتایە قوربان ڕووتیان دەکردینەوە. کاکە لە خوا بەزیاد بێ، 10 دینار هەر باشە، بەخوا پانزەکە بە هیچ کەس نەدەدرا. مەعقولە شتێک دوو قاتی خۆی زیاتر گران بێ، لە حەوتەوە بێتە پانزە، بابە بە دەیەکە لە خوا بەزیا بێ، هەر جەنابی پاشا، وەڵڵا هەموو ڕازین. ڕاوێژکار وتی قوربان نەمگوت. ئەبێت تۆ شتێکی وایان بخەیە مێشکەوە ئامانجەکەی خۆت بێنیە جێ بە بێ ئەوەی ئەوان هەست بکەن هێشتا چ ستەمێکیان لێ دەکرێ. لە وڵاتی ئێمەدا خۆ جەنابتان لە بیرتانە بەنزین بە 400 دینار بوو کە بوو بە 700 دینار هەموومان دەنگی ناڕەزاییمان لێ بەرز بووە خەڵک دەیانگوت 300 دیناری چوە سەر بەنزین دواتر کە بردیان بۆ هەزار و سەرو 1000 دینار، ئێستا هەر هەمان بەنزینە 400 یەکەیە کە بە 700 دەیدەن بە جەنابت. شەو و ڕۆژێک کابرا لە تەکسیەکەیا سەرەی گرتووە، ئۆتۆمبیلەکەی سەرەی گرتووە، دوو سێ سەعات لە سەریا وەستاوە وا ئەزانێ حکومەت خەڵاتی کردووە، ئەو 700 دینارە هەر بە بەلاش دەزانێ. دە خۆ یەکەمجار نەخشەکە بۆ حەوسەتەکە بوو، لە دوایی گەر بەرزتریان کردەوە، ئێستا ئەڵێی لە خوا بزیا بە چانێ هەزار نییە، ئێ خۆ چوارسەدەکە حەقی خۆیەتی. هەر لە کەرکوک لەو دیوە بەس چوارسەدە، ئێستا تۆ بە 700 وا ئەزانی بەخێر دراوتەتێ. سەردەمانێک مووچە لە 2011 ئەوانەدا لە 28 مانگ لە 22 مانگەوە مووچە دەست دەکرا بە تەوزیعات لە 28 مانگە هیچ فەرمانبەرێک نەبوو مووچەی تەواوی خۆی وەرنەگرێ هەبوو دوو معاشیشی هەبوو کەچی خەڵک ناڕەزا بوو ئەوەی دەنگی بڕۆیشتە هاواری دەکرد بۆ بێکارەبایی بۆ چاکردنی ئاو بۆ بوونی ڕێگاوبانی باش بۆ نەهێشتنی گەندەڵی و دابینکردنی عەدالەت ئێستا سەیری کە لە کوردستانی خۆماندا بەس مووچەکەت بدرێتێ بەس مووچەکەت هیچ شتێکی کەت ناوێ ئەویش بەس ئەوەندە لە کاتی خۆیدا مووچەی مانگی سێ مانگی سێ ڕەمەزانە لەوە چێت تۆ مانگی یەکت وەرنەگرتبێ مانگی دووت وەرنەگرتبێ ئەڵێی بەس مووچەکەم لە کاتی خۆیدا وەرگرتایە من هیچی ترم نەدەویست ئیتر خوایە کرد کارەبا نەدەبوو ئەوانت هەر لەبیر دەچێتەوە مەکتەبی منداڵەکانت نەبوونی خەستەخانەی حکومی کە دەچی هیچی تێدا نیە و کەیلێکە ئەبێ ڕاکەیتەوە بۆ ئەهلیەکە یعنی کۆمەڵێ پێداویستی سەرەتایی ژیان هەیە کە حەقی خۆتە ئەوانت هەموو لەبیر دەبرێتەوە هەمووی ئەمانە بە نەخشە و بە پیلانێکی زۆر تۆکمە و تەواو دەکرێ فاستخف قومه فاطاعوه فیرعەون لە خاڵی دووەمدا دەستی کرد بەوەی فەوزایەکی نایەوە خەڵک تەنها بەوەی کە منداڵەکانیان سەر نەبڕدرێن کە ژنەکانیان ئەتک نەکرێن هیچ کەیان نەدەویست هیچ مافێکی تریان نەدەویست کە ئەوە هەر زوڵم بوو لێیان دەکرا دەبوایە هەر نەکرێ. لە خاڵی سێیەمدا ئەمجا دەچێتە سەر ئەوەی کە خەڵکەکە تەواو عەقڵی ماندووە تەواو دەست بەسەر عەقڵیاندا دەگرێ، قۆناغی سێیەم فاستخف قومه لە لوتکەدا لە لوتکەدا ئەمجا دەسەڵاتدار، دیکتاتۆرەکە، فیرعەونەکە بە ئارەزووی خۆی یاری بە گاڵتەی بە مێشکی خەڵک دەکا. هێشتا خەڵک هەر چەپڵە لێ دەدا. خەڵک هیچ شتێکی کە ناوێ، هیچ کارێکی نامێنێ، فلا تملک الجماهیر سوی التبطیل علی کل شیء. هەرچی پاشا و دەسەڵات و حکوومەت بیڵێ، دیکتاتۆر بیڵێ، خەڵک بەس تەپڵی لێ دەدا و چەپڵە لێ دەدا. وەکوو دۆشکە چەپڵەکانی دەتەقێتەوە و دەستخۆشی لێ دەکا. لە وڵاتانی عەرەبیدا، لە وڵاتانی دیکتاتۆری عەرەبیدا کە ڕووخان، ئەوەتان یەکی وەکوو معەمەر قەزافی کتێبێکی هەبوو الاخضر، کتێبی الاخضر، کتێبی سەوز، دەیویست وەکوو فەلسەفەی مارکسی ببێتە بنیاتێکی گەورە و دیراسە بکرێ، مەنهەج بێ. یانی ئەم کتێبەی خۆی زۆر بەلاوە مهیم بوو. بە خەڵکی دەگوت دەبێ مە بخوێندرێ، لە ڕەوزەوە منداڵ بیخوێنێ، هەمووی لەبەر بکرێ، مەنهەجی زانکۆ بێ. هەموو شتەکانیش گاڵتەبازاڕی بوون. لە کتێبی الاخضردا، کتێبی سەوزدا معەمەر قەزافی دەڵێ، الفرق بین الرجل والمرأة ئەوەیە، جیاوازیی نێوان ژن و پیاو بەس یەک شتە، المرأة تحیض والرجل لا تحیض، ئافرەت دەکەوێتە سوڕی مانگانە و بێنوێژی دەبینێ، پیاو ناکەوێتە سوڕی مانگانە و بێنوێژی نابینێ، ئەینا هیچ جیاوازیەک لە بەینی ژن و پیاودا نیە. دەبێ ئەمە بە مەنهەج بخوێندرێ، ئێمە ئەو پەڕی لوتکەی گاڵتە پێکردنە. یەکێک لە سەرانی عەرەب داڕشتنێکی بۆ دەنووسنە وتارێک، لە ناو دێڕێکیدا نووسراوە، کابرای ڕاوێژکار کە بۆی نووسیوەتە نووسراوە علی حسن سلوکه، یانی لەسەر ڕەوشتە جوانەکان و سلوکە بەرز و باڵاکەی فڵان کەس. کە دەیخوێنێتەوە نازانێ ئەم دێڕە کە بۆ خۆی عەرەبە بیخوێنێتەوە دەڵێ عەلی حەسەن سلوکە. هەموو خەڵک سەریان سوڕ دەمێنێ. علی حسن سلوکه چونکە بۆ خۆی هیچ مەعریفەتێکی نیە دەڵێ علی عەلی حەسەن سلوکە. هێشتا خەڵک چەپڵەی بۆ لێدا، هێشتا خەڵک نابێ بڵێ وەڵڵاهی ئەمە هەرچی مەعنا بێ نەیبێ، وەڵڵاهی ئەمە ئەمە دێڕێک منداڵێک دەزانێ ئەوە بخوێنێتەوە جەناب، چونکە خۆی نەینووسیوە ئاگای لێ نیە، کەچی هێشتا خەڵک دەڵێ قوربان تەواوە، ئەوەی جەنابت دەیڵی 100% تەواوە، بەس چەپڵە لێدان لەسەر ئێمەیە و دەستخۆشی لەسەر ئێمەیە. ئەمە خاڵە مەترسیدارەکانە کە بە سێ خاڵ دیکتاتۆر و فیرعەون دەگاتە ئەوەی فاستخف قومه ئەو خەڵکەش هەر هەمووی فاطاعوه کەس دەنگی ناڕەزایی لێ نابیسترێ. بابەتێکی گرنگە ان شاء اللە هەر ئەم زنجیرەیە لە دەرسی داهاتوودا تەواو دەکەین. خوای گەورە باشتر لە قورئانەکەی حاڵیمان کا، ژیانی دنیامان خۆش کا، قیامەتمان ئاوەدان کا، بە بەهەشت شادمان کا، بە گەورەیی خۆی لە دۆزەخ بەدوورمان کا، لەم ژیانە دونیاییەشدا یاڕەبی خوای گەورە لە تاوان بمانپارێزی، لە تاوانکاران و خراپەکارانیش بەدوورمان کەی. آمین والحمد للە.